دوورکەوتنەوەی حکوومەتی ناوەند و حکوومەتی هەرێم کێ شەو ناکۆکیەکانی هێندەی تر لە نێوان هەردوولادا چەند هێندە کرد تا کارگەشتە بڕینی بودجە و موچەی خەڵکی هەرێم و جوڵاندنی هێز بەرامبەر یەکتر بەڵام ئێستا پەیوەندیەکانی هەردوولا بەرەو ئاسایی بوونەوەی زیاتر دەچێت ئەم ئەندامی سەرکردایەتی یەکێتی دەڵێت ئێمە دەمانەوێت پەیوەندیەکانمان لەگەڵ حکوومەتی ناوەند ئاسایی بێت لە پێناو بەدەستخستنی بەرژەوەندی سیاسی و ئابوریەکانی کۆمەڵانی خەڵکدا کێشەکان هەر ئەمڕۆنین ژیان هەر ئەمڕۆنیە سیاسەت هەر ئەمڕۆنیە لەوانەیە لە ساڵانی داهاتوودا تاکو ئەو کاتێک کە ئێمە دەبین بە دەوڵەت لەوانەیە کێشەی زۆر قورستر توش ببین پێویستمان دووبارە بە عێراق بێتەوە ئەمە ناکرێ ینی ئەم بێنەوە بەردەوە ئەم شەڕە بەو شێوازە لەگەڵ عێراقە ناکرێ ئەمە وا پێویست ئەکا کە عیلاقەیەکی دیبلۆماسی سابتی متمانە پێکرا و متمانە پێدراومان هەبێت لەگەڵ عێراقا بۆ ئەوی بتوانین وڵاتەکەی خۆمان بە شێوازێکی باش بەڕێوە بەرین خۆ دەتوانین ئەمە ئیسفادەیەکی زۆر لەوە بکەین لە عێراق یعنی لە جیاتی ئەوی بەڕێی من زەرەری تیا بکەین یەکێتی نیشتمان کوردستان قەناعەتی وایە کە لەوە قازان جەکایەکی خەڵکی کوردستان یعنی ئێمە پێویستمان بە مانەوەی ئەو عیلاقەیە بە شێوازێکی باش بۆ مانەوەی بەرژەوەندی باڵای خەڵکی کوردستان و بکارێکی وا بکەین کە خەڵکی کوردستان ئیتر ئەو گلەی و گازندانی کە هیانە ئەو وەزعە ناخۆشەی کە ئێستا هەیە هەم وەزعی کۆرۆنا هەیە هەم ئەم هەموو کوشت و کوشتارە هەیە ئاسایی بوونەوەی پەیوەندیەکانی هەرێم و بەغدا دەبێتە دەروازەی چارەسەری بۆ کێشە هەڵپەسێردراوەکانی نێوان هەردوولا لە هەمان کاتدا بۆ ئێستای هەرێم دەبێتە ڕێگەی چارەسەری بەشێکی زۆری کێشە دارایی و سیاسیەکانی نێوانیان ئەم چاودێرە سیاسیەش دەڵێت پێویستە حکوومەتی هەرێم بە بەهێزی داخلی گفتوگۆکان بێت ئەویش بە چارەسەرکردنی کێشە ناوخۆییەکان دێتە دی بەو ڕێگەیەش کورد دەتوانێت سەرکەوتوو بێت لە ڕێککەوتنەکانی لەگەڵ بەغدا ئێمە بە بابڵین وەکو کوردەکەڵ بە بارێکی لارەوە بە کۆمەڵێک هەموو کورتیەوە ئەڕۆینە ناو دانوستانەکانەوە لەبەرەوە حکوومەتی ناوەندیش سوود لەو کەلێنە گەورانەوە دەگرێت لەبەر ئەوە ئەبێ گفتوگۆ بکرێتەوە بە لایەنێکی بەهێزە وچیتە ناو گفتوگۆکانەوە چونکە هەر کە لایەنێکی لاواز بووی لایەنی بەرامبەر سوود لەو کەلێنانەوە دەگرێت و مەرجی زۆر زۆر گەورە بەسەر تۆ ئەسپێنێت و تۆیش ئەوە تا بینین ڕۆژ بە ڕۆژ ئەو مەرجانەی کە حکوومەتی ناوەند بڕیاری لەسەردا یان بە شێوەیەک لە شێوەکان بڵام ئەی سەپێنێت بەداخە حکوومەتی هەرێمیش ملی بووەدا بۆیە ناکرێت تۆ بەم شێوەیە ئەبێت تۆ لە ناو خۆتا هەرچی کەلێن هەیە هەرچی کێشەیەکەوە بە ئاسانیشم کێشانە چارەسەر ناکرێت ئەبێ ئەو کەلێنانە پڕ بکەیتەوە بە لایەنی بەهێزە بچیتە ناو دانوستانەکانە چونکە وەکو عەرەبەکاڵێ گفتوگۆم و فاوازات ئەخذ و عەتایە تۆ ئەگەر هەر هیچ نەبێت لە بەرامبەر ئەو هەر شتە لێبسێنێت و کەلێنە بۆ دروستکا بەداخۆ لەبەرەوە مەرجە بەسەر ئاسەپێنێ بارودۆخی ناوچەکە و جیهان وادەخوازێت کورد و بەغدا پەیوەندیەکانیان ئاسایی کەنەوە تا هەمووان پێکەوە لە چوارچێوەی عێراقێکی فیدراڵدا بەسەر کۆسپ و لەمپەرەکان سەرکەون ژیانێکی شایستە بۆ خەڵک دەستەبەر بکرێت هەرێمیش دەتوانێت لە ڕێککەوتنەکانی لەگەڵ حکوومەتی ناوەند ژیان و گوزەرانی هاوڵاتیان بە شێوەیەکی شایستە دەستەبەر بکات بۆ هەموو ئەمانەش هەرێم پێویستی بە سیاسەتێکی حەکیمانەی وەک سەرۆک مامجەلالە ئەگەر ڕێچکە و ڕێبازی سیاسی ئەو بەرجەستە بکەن هەرێم دەچێتەوە سەردەمی زێڕین پێشڕەو مەجید گەلی کوردستان سلێمانی